بینەرانمان لە فەیسبووکی ڕووداو، من ڕاوچی حەسەن لە بەرنامەیەکی دیکەی پۆرتاڵ کە هەموو ڕۆژانی پێنجشەممەیەک پێشکەش دەکرێت لەگەڵتان دەبم. ئەمڕۆش باس لە تەوەرێکی دیکە دەکەین لە بەرنامەی پۆرتاڵدا. ئەم بەرنامەیەی پۆرتاڵ باسی گرنگی بەشی تەکنیک لە نێو میدیای کوردیدا دەکات، هەروەها تایبەتتر گرنگی بەشی تەکنیک یاخود بەشی ئایتی ڕووداو بۆ هەموو ژانرەکانی ڕووداو بە تەلەفزیۆن و بە ڕادیۆ و بە پۆرتاڵەوە. ئەمڕۆ دەپرسین ئایا بە گشتی تەکنیکی ڕاگەیاندن لە چ ئاستێکدایە؟ ئایا بەشی تەکنیکی ڕاگەیاندنی کوردی هاوشێوەی بەشی تەکنیکی ڕاگەیاندنەکانی دیکەی جیهان سەرکەوتوو بووە لە کارەکانیدا؟ ئایا لە سەرەتای دامەزراندنی میدیای کوردی بەشی تەکنیک چ پەرەسەندنێکی بەخۆوە بینیوە تا ئەو کاتەی ئێمە قسەی تێدا دەکەین؟ ئەم پرسیارانە و چەند پرسیارێکی دیکە بە میوانداری زۆر بەڕێز هەژار برنجی بەڕێوبەری بەشی تەکنیکی تۆڕی میدیایی ڕووداو. مامۆستا هەژار زۆر زۆر بەخێر بێی. زۆر سپاست دەکەم لە خێراندا. ئەمڕۆ لەگەر دلێر بەیانی دیتم هەندێک خۆم بە بەرنامەکەی دلێردا چێژە. ڕاستەوخۆ داخڵی بەرنامە بووی و باسی یەکێک لە کێشەکانت کرد کە خەڵک بە کێشەیان دەزانین، دەیانوت کە پەیوەندی ناتوانین باش پەیوەندی بکەین و ژمارەکان ناتوانین بە باشی وەربگرین. ئەگەر ئەمە تۆزێک کە باس بکەینەوە ئەم کێشەیە چی بوو کە؟ دیارە وتێ کێشە نەبوو، بەس پێم خۆش بوو بیسەرانمان بە باشی لە شتەکە تێبگەن کە بەیانی هاتم. بەڕاستی بینیم کاک دلێر بەیانی لە بەرنامەکە بوو، یەک دوو بیسەر تەلەفۆنیان کرد گلەییان کرد، بەس من ویستم ڕاستی قەزیەکە تێبگەیەنم. بەڕاستی ئەویش مەسەلەی ئەوەیە کە بۆچی ئێمە تەلەفۆنی مۆبایل لە ڕووداو بەکار ناهێنین بۆ پەیوەندییەکان، یان بۆ نموونە ڕاستەوخۆ 0750 یا ڕاستەوخۆ 0770، بەڵکو ئێمە 066 بەکار دێنین. لە خۆی ستانداردی دنیا ئەوەیە کە دەبێت تەلەیفونی عەرزی بەکار بێت بۆ ئەو تۆڕە میدیاییانە و کە تلەیفونی عەرزی بەکار دێ ئێستا لە ڕێگای فابریرۆپتیکەوە بۆ نموونە لە جیاتی ئەوەی 30 ڕقم تەلەفۆن هەبێ یەک ڕقم تەلەفۆنە بە 30 کەس یا 50 کەس یا 100 کەس هاوکات دەتوانێت پەیوەندی پێ. وەکو ئەوەی دیکە نییە کە مەسەلەن کەسێک بتوانێت تەنها لە ڕێگەی ئەو هێڵەوە پەیوەندی وەربگرێ، ئەوە گشتییە، مەسەلەن 30 کەس دەتوانێت لە یەک کاتدا تەلەفۆن بۆ ژمارەیەک بکات بۆ ئەو ژمارە بکات. ئەمە تەلەفۆنی ئەرزی پێ ئەڵێن. ئەوە نا تەلەفۆنی عەرزی بەوەی ناڵێم، بەس تەلەفۆنی عەرزی لە ڕێگای فایبرۆپتیک و ئیوانەوە، تەکنەلۆژی ئیوانەوە ئەو ئەو ئیمکانەت پێ دەدا. دەنا پێشتر تەلەفۆنی عەرزی هەبوو ئەویش هەر یەک خەت بوو. بەس ئەوەی کە گرینگە ئێستا یەک شتە من بەیانیش باسم کرد لەگەڵ بیسەرانی ڕادیۆی ڕووداو کە ئەویش ئەوە ئێمە تۆڕی میدیایی ڕووداو تۆڕێکی لێککرادراوەیە، ئێمە بۆ ئێمە ڕادیۆ هەرەوەندەی بایەخ هەیە کە تیڤی هەیەتی، بۆ ئێمە پۆرتاڵ هەرەوەندەی بایەخ هەیە کە تلیزۆن هەیەتی، بۆیە بۆ هەمووی کار دەکەین و لەبەر خاتریەوەش لێکیان گرێ دەدەینەوە لە یەک خاڵدا. تەلەفونەکەش بۆ ئێمە هەروایە، بۆ چۆی ڕووداو تەلەفۆن بکەی یەک ڕەقەمە، بەڵام تۆ دێی ڕەقەمە ناوخۆییەکە دەگری. هێندێک کەسیش لەوە نیگەران بوون کە ڕەنگە نرخ و تێچووی پەیوەندییەکەی جیاواز بێ کاتێک ئەوان تەلەفۆن بۆ 066 دەکەن، کە بە خۆشیەوە ئەویشم ڕوون کردەوە کە وەک تەنانەت کەمترە زۆرتر نییە. ئەو ماوەیەش کە موبایلمان بەکار دێنا لەبەر ئەو بڕیارەی حکوومەتی عێراقی بوو کە پەیوەندی نێوان نەورۆز تلیکۆم و کوردتێلی دەگەڵ خێڵەکانی مۆبایل بڕی بوو، بۆیە ئەو تووشی ئەوە ببوون. زۆر زۆر باشە مامۆستا هەژار، دێینە سەر مژاری بەرنامەکەمان. ئێمە باس لەوە دەکەین کە بۆچی لە کوردستان گرنگی بە تەکنیک نادرێت. فانەکانی ڕووداو لە تۆڕی کۆمەڵاتی فەیسبووک و لە پەیجی ڕادیۆ و لە پەیجی ڕووداو سۆرانی دەتوان ئێستا کۆمێنت بنووسن، پرسیارەکانتان بنێرن لەبارەی تەکنیک. ئایا هەر کەسێک کە شارەزایی لەو بوارەدا هەیە یاخود دەیەوێت پرسیارێک بکات دەتوانێت لە ڕێگەی کۆمێنتەوە پرسیارەکانی بنێرێت و ئێمەش وەڵامی دەدەینەوە. مامۆستا هەژار ئەگەر بپرسم سەرەتا بە گشتی تەکنیکی ڕاگەیاندن لە چ ئاستێکدایە؟ بەراستی کاک راوچی ئەمن بڕێک باوەی ڕاست کەمەوە نەڵین گرنگی پێ دەدرێ یا گرنگی پێ نادرێ ئەوە جیاوازە، بەس یەک شت یەک لە سەرەتادا دەبێت لەسەر یەک خاڵ کۆک بین. کاتێک باس لە ڕاگەیاندن دەکەین یان زۆر شتکاری تر ئێستا لە جیهانی ئەمڕۆدا دوو لایەنی هەیە، لایەنی تەکنیکیەکەی و لایەنەکەی دیکەی. بۆ نمونە بۆ ڕاگەیاندن لایەنی ناوەرۆکەی دەگەڵ لایەنی تەکنیک. ئەگەر بێت و تۆ تەکنیکێکی زۆر زۆر باشیشت هەبێ و پارەیەکی زۆر زۆریشی لێ خەرج کەی، بودجەیەکی زۆر زۆر، بەڵام ناوەرۆکەکە و ناوەرۆکە نەبێت سەرکەوتوو نابێت. ئەگەر ناوەرۆکیش ناوەرۆکێکی زۆر باش بێت و زۆر ڕێک و پێکیش بێت، بەڵام تەکنیکێکی باشی تێدا نەبێ بۆ گەیاندنی دیسان سەرکەوتوو نابێ. یانی دە ڕاگەیاندندا بە تایبەتی ناوەرۆک و تەکنیک دوو شتن وەک یەک گرینگن بۆ سەرکەوتنی گشتی کارەکە. بەڵام بەداخەوە بە هێندێک هۆکار بە تایبەتی لەبەر خاتری ئەوەی تەکنیک بودجەی تێدەچێ. کاری تەکنیکی بەشێکی کاری پلاندانان و داڕشتن و دیزاین و بیرکردنەوە و بیر لە داهاتووە، بەشێکیشی بودجەیە، ئەگەر تۆ پلانێکی زۆر باشت هەبێ بودجەکە یارمەتیدەرت نەبێ ناتوانی بەو ئاستە بگەی. وەتا بەکارهێنانیشی زۆر زۆر مهیمە، مەسەلەن کەسێک کە باسی ئەو بودجە زەبەلاحە دەکەی کە بەکاردەهێندرێت، بەڵام ئەگەر بێت و نەتواندرێت لەناو میدیادا یاخود لەناو دەزگایدا بەکاربهێندرێت، ئەمە سوودێکی نابێت بۆ میدیای کوردی. بەکارهێنان زۆر زۆر مهمە. ڕاستە و تەکنیک شتێکە زۆر زووش دەگۆڕێ، بۆ نموونە بناغەکانی شێوازی کارکردن، بۆ نموونە ئێمە ستا دەڵێین تۆڕی میدیایی ڕووداو. تۆڕێکی پرۆفێشیۆناڵی بێلایەنە کە کاردەکات بۆ گەیاندنی ڕاستی و دروستی زانیارییەکان. لە گەیاندنی ڕاستی و دروستی زانیارییەکاندا هەموو کات هێندێک کەس ڕەنگە دڵیان بێشێ و بە دڵیان نەبێ، بەس تۆ کە ڕاستی ڕاگەیاند ئەوەیە یەن لایەک دڵی دەشێ لایەک دڵی نایشێ. بەس کە کار گەیشتە سەر تەکنیکەکەی، لە تەکنیکەکەدا وا نییە، لە تەکنیکەکەدا تۆ دەبێ بەکاری بێنی، دەتوانی بی دەبێ بیتوانی بیێنی دایمەزرێنی بەکاری بێنی بیخەیە بەردەستی خەڵک، ئەو جار بۆی کە بینەر و بیسەر و خوێنەری تۆ جیاوازی بەکارهێنانی وەی ببینێ. یەک شتی دیکەش زۆر گرینگە ئەویش ئەوەیە بۆ نمونە بینەری تلیزۆن تۆ هەر تەکنیکێکیش بەکاربێنی ئەو دیمەنە دەبینێ کە لە شاشەی تلیزۆنەکە دەردەچێ. خوێنەری پۆرتاڵ و وێبسایتەکان تۆ هەرچیش لە پشتەوە بەکاربێنی ئەوە دەبینێ کە لەسەر پۆرتاڵەکەیە. بیسەری ڕادیۆ ئێستا ئێمە هەر تەکنیکێکیش بۆ بەکاربێنین کە لە دەنگی من ڕا هەتا گوێی ئەو بیسەرێک کە ئێستا لە ناو سەیارەکەی لە ناو تاکسیەکەی لە ماڵەوە لەسەر تلیزیۆن بەسەر لای لە شوێنی کارەکەی گوێت داتێ هەر ئەو دەنگەی گوێت لێ دەبێ بۆیە دیار نییە تەکنیک لەو پشتەدا کە دیار نەبوو بەداخەوە ئەو بایخەی کە دەبێ پێی بدرێ پێی نادرێ لەبەرەوەی دیار نییە لە هیچ کاتێک پێشکێشکارێک دادەنیشێ کەس نازانێت لە پشت کامێراکان چ خەبەرە. کاتێک دیمەنێک دەبینرێ کەس نازانێ هەتا ئەو دیمەنە گەیشتۆتە ماڵەکانەوە چەند کەس دەبێت خەریکی وەی بێت. بۆ نمونە ئێستا تۆڕی میدیایی ڕووداومان بۆی بگەڕێمەوە بۆ سەر شتێکیش تەکنیک بە تەنیا ئایتی نییە زۆر شتی دیکەش هەڵدەگرێ. بۆ نمونە ئێستا ئێمە ساڵی 2013 دەستمان بە پەخش کردووە. تەنیا گەر بیر لەوەی بکەنەوە کە ئێمە ڕۆژانە 18 سەعات بەس لە تلیزۆن بەرنامە بەرهەم دێنین بۆ بینەرانمان. ئەو 18 سەعاتە دەبێ ئارشیو بکرێت لە حیسێبی ساڵی 366 ڕۆژ لێکی بدەنەوە بزان ئێمە فەقەت دەبێت چەند ئارشیومان هەبێ ئێستا و ئەو ئارشیوە بۆی کە بەکار بێتەوە دەبێت چ چ بەڕێوەبەریەکی بەسەرەوە بێ ئەوش بەشێکی دیکەیەتی بۆ نمونە ئارشیوە media management ە MCR پەخشە broadcast هەموو ئەو بەرهەمانەی کە مەسەلەن لە ماوەی ئەو 18 کاژێرە کە جەنابت باست کرد هەموو ئەو بەرهەمانە لە ناو تۆڕی میدیای ڕووداو ئەرشیف دەکرێنەوە دووبارە بەڵێ. ئایا ئەمە زەختێکی زۆر نابێت بۆ مەسەلەن میدیایەکی کوردی کە بتوانێت ئەو هومە هەر لە ماوەی 18 کاژێر کە ئەو هومە بەرهەمەی هەیە دیسان ئەرشیفی بکاتەوە؟ مەسەلە بەس ئەو 18 کاژێرە نییە. بۆ نموونە ئێمە ڕاپۆرتێک دەکەین لە هەواڵدا، ڕاپۆرتەکە بۆ نموونە دوو دەقە و نیوە. ئەو ڕاپۆرتە، ئەو پەیامنێرە و ئەو کامێرامەنەی کە بۆی چۆتە دەرێ بۆی کە ڕاپۆرتەکە ئامادە بکا و هاتۆتەوە، جاری وایە سەعاتێک سەعات و نیوێکی وێنە گرتووە. یانی ئەو کاژێر و نیوەی کە وێنەی گرتووە دیسان ئەویش ئەرشیف دەکەنەوە. ئەویش دەبێ ئەرشیف بێتەوە. بۆچی؟ چونکی تۆ ڕەنگە ساڵێکی تر ڕاپۆرتێکی تر بکەیەوە پەیوەندی بەو ڕاپۆرتەوە هەبێ، سوود لەم. تۆ پێویستیت بەوەی هەبێ. جا ئەوە جا ئارشیوەکە بەس ڕاگرتنی نییە کێشەکەی. تۆ دەبێ حیسێبی وەی بکەی ئەو ئارشیوە دەبێت بە جۆرێک بکرێ کە تۆ دەستت وێ ڕابگاتەوە کاتێک کارت پێ چونکی تۆ نازانین ڕووداوەکان کەی دەخوڵقن هەواڵ وایە. بۆ نموونە ئێستا ئەوڕۆ شتێک دەبێ ڕەبتی هەیە، پەیوەندی هەیە بە شتێک، بە بوویەرێک کە ساڵێک لەمەو پێش ڕوویداوە، دوو ساڵ لەمەو پێش ڕوویداوە. دەبێت پەیامنێرانی ئێمە بتوانن لە ماوەی چەند خولەکێکدا دەستیان وەو ماتریالە بگەڕێتەوە، وەو بەرهەمانە بگەڕێتەوەی کەی دوو ساڵ پێشە. زۆر باشە ئەوانە چۆن دەستیان بەوانە دەگاتەوە؟ لە ڕێگەی کۆدە یاخود ئەوە ناوە یاخود لە چ ڕێگەیەکەوە ئەوان ئەو پەیامنێرە یاخود ئەو کەسێک کە دەیهەوێت ئەو ڕاپۆرتە ئامادە بکات دەستی بەو مادە خامە بکەوێتەوە کە مەسەلەن یەکێک لە پەیامنێرەکان ساڵێک لەمەوبەر ئەم بابەتەی هێناوە و ئێستا دووبارە بتوانێت سوودی لێ وەربگرێتەوە. ئەوە یەکێک لە کارەکانی ئێمەیە کو بەشێکی گرنگیشە پێی دەڵێن MAM system، media asset management ی پێ دەڵێن بە ئینگلیزییەکەی، کە لە ڕێگای چەند سیستمێکی زۆر پێشکەوتووەوە سیستمێکی بەرهەمهێنانی هەواڵی دیجیتاڵ دادەمەزرێ کە بە خۆشیەوە ئێمە وەکو تۆڕی میدیایی ڕووداو یەکەم تۆڕی میدیایی بووین لە کوردستان و لە ئێراقیش پێم وابێ ئەو کات کە بۆ یەکەم جار تۆڕی بەرهەمهێنانی هەواڵی دیجیتاڵیمان دامەزراند بۆیە کە هاوکارانمان زۆر بەڕاحەتی دەستیان و هەموو ئەو ماتەریاڵانە ڕابگا هەموو شتێک لە چوارچێوەی شەبەکەیەکدا تۆڕێکدا کۆبۆتەوە فەرقی نییە جەنابت لە ڕادیۆ ئەوی دی لە تلیزۆن ئەوی دی لە پۆرتاڵ هەموو دەستیان وە زانیاریەکان ڕادەگا لە یەک کات و ساتدا کاتێک دێتە ناو تۆڕی میدیایی ڕووداو کە ئەویش بەشێک لە کاری ئێمەیە. زۆر باشە مامۆستا هەژار شتێکی دیکە دەپرسم زۆر جار لە ڕووداو لە کاتی ڕووماڵ کردندا یاخود مەسەلەن حەدەسێکی گرنگ ڕوودەدات بێگومان ڕووداو لە هەر شوێنێک بێت لە هەر جێگایەک بێت ئەمە گواستنەوەی گواستنەوەی بابەتەکە دەکات لە هەر شوێنێک بێت بەڵام هەندێک جار تەشویش یاخود مەسەلەن پارازیت دەخرێتە سەر ڕووداو ئەمە چۆن دەخرێت و کێن ئەوانەی کە دەیانهەوێت پارازیت بخەنە سەر بەشی تەکنیک یاخود بەشی تەلەڤیزیۆن یاخود بەشەکانی دیکەی ڕووداو؟ ئەوە یەکێک لە کێشەکانی ڕاگەیاندنی ئازادە لە وڵاتانی جیهانی سێهەم. وڵاتانەی کە تێیاندا بە تەواوەتی ئازادی ڕادەربڕین هێشتا نییە، یان ئەگەر هەشە قودرەتی گوێلێبوونی ئەو ڕاستییانە نییە. بۆ نموونە ئێمە هەواڵێک بڵاو دەکەینەوە، هەواڵەکە هەرچەندیش بێلایەنانە بێ، کەسانێک پێی تووڕەن. جا ئەوە دەکرێ وڵاتێک بێ، دەکرێ دەستەیەک بێ، دەسترێکێ کەسانێک بێ. بەرگری کردن و کێشە خوڵقاندن بۆ هەر بەشەی ڕاگەیاندن ڕێگا و ئوسوولی خۆی هەیە. بۆ نموونە هێندێک جار بە تایبەتی هەتا ماوەی یەک ساڵی ڕابردوو ئێمە لە سەر سەتەلایت زۆرمان کێشە بۆ ساز دەکرا. بۆ نموونە تەشویش دەخرا سەر پەخشی ئێمە لە نایل سات، دواتر لە هۆت بێرد. لە هات برد، یان تەشویش دەخرا سەر پەخشی ئێمە، پەرەزیت دەخرا سەر پەخشی سەرەکی ئێمە کە ئێمە دەینێرین بۆ ناوەندەکانی تەلەپۆرت، کە بە خۆشیەوە توانیومانە دژی وەی بەرهەم بێنین و ڕێگاچارەی بۆ بدۆزینەوە. هەر کەسە و لە لای خۆی تەکنیک ئاوایە، هەر کەسە و لە لای خۆی دەگەڕێ بۆ وەی بزانێ چارەسەرییەکە چی دەکا. تەکنیک شتێکی دەستکردی مرۆڤانە، مرۆڤ سازیان کردووە. کاتێک مرۆڤ شتێک بەرهەم بێنێ دژی وەش بەرهەم دێ. بەداخەوە کە دەچین بۆ لای ئانلاین، ئێستا خۆتان بەشێکن لە پۆرتاڵی ڕووداو. پۆرتاڵی ڕووداو بەداخەوە بۆ نموونە هەتا یەک ساڵ و نیو دوو ساڵ لەمەوبەر کێشەیەکی زۆر زۆری هەبوو. هەر کە هەواڵێکی گرینگ، هەواڵێک بڵاو بووباوە زانیاری هەستیاری تێدابا کە کەسانێک پێی ناڕەحەت بووان، بەداخەوە ئەو کەسانە کەسانێکی تریان لە لای خۆیان هان دەدا کە هێرش ببەنە سەر پۆرتاڵی ڕووداو کە ڕایگرن کە بۆ ڕووداو دروست بکەن. کە بە خۆشیەوە ئەویشمان ئێستا نەهێشتووە، یانی لە ماوەی دوو سێ ساڵی ڕابردوودا زۆر کەم هەیە پۆرتاڵی ڕووداو کێشەی هەبووبێ کە ئەویش بە چەند دەقە یا چەند سانیەیەک و چارەسەر بووە، بەڵس نەمانهێشتووە بیسەر خوێنەرانی پۆرتاڵی ڕووداو ئەو کەسانەی سەرتانی پۆرتاڵی ڕووداو دەکەن بێبەش بن لە پۆرتاڵی ڕووداو. ئەوەش دەگەڕێتەوە سەر چی؟ هەر وەکوو کوتم کەسانێک کە نە jamming دەکەن بۆ سەتەلایت، ئەوەی کە پەڕەزیت دەکەوێتە سەر سەتەلایت ئێمە دژی وی لێ دەدەینەوە. کەسانێک هەن کێشە ساز دەکەن بۆ پۆرتاڵەکەمان، ئێمە ئەمنیەتی پۆرتاڵەکەمان بەرز دەکەینەوە بۆی کە نەیەڵین. بە هەمان شێوە لە بەشەکانی دیکەش، هەم لە تەلەڤیزیۆن هەم لە ڕادیۆش و لەوانی دیکەش، لە ڕادیۆش هەمان کێشەمان هەیە، لەسەر FM دێنە سەر فرەکانسی ئێمە پەخش دەکەن، خەڵک گلەیی دەکا کاکە بۆ دەنگ باش نایە، لە کاتێکدا کە ئەوە ئاسمانەکەیە کە بۆ دەزگایەکی ڕاگەیاندن وەکو ئێمە کۆنترۆڵکردنی ئاسمان شتێکی زۆر زەحمەتە، بەڵام هەر یەکە و ڕێگای خۆی هەیە، بە گوێرەی ئەو ڕێگایە ئێمە حەول دەدەین بەرگری بکەین لەو هێرشانەی کە دێتە سەرمان. زۆر باشە ئەگەر شتێکی دیکە بپرسم هەر سەبارەت بە تەشویشاتێک کە دەخرێتە سەر بەشەکانی ڕووداو بەشی تەلەڤیزیۆن ڕادیۆ هەر بەشەکانی دیکە کە ئێمە جەنابیشت ئاماژەت پێکرد هەندێک جار دەبینین کە لە ماوەی چەند خولەکێکدا پەخشی تەلەڤیزیۆن نامێنێ خەڵکێکی زۆر تەلەفۆن دەکات نامە دەنێرێ هەم لە پۆرتاڵ هەم لە فەیسبوک هەم لە ڕێگەی تەلەفۆنەوە داوا دەکەن کە کێشەکان بۆ چارەسەر بکرێت ئەم کێشەیە کە ڕوو دەدات لە ماوەی چەند خولەکە ئێوە چەند جارێک من بۆ خۆم بینیومە کە لە ماوەی چەند خولەکێکدا چارەسەری دەکەن مەسەلەن دە دەقە هەتا چارەگێکی پێ پێچووە ئەو بە کێشەتان چارەسەر کردووە کێ لە پشت چارەسەرکردنی ئەم کێشانەوەیە کە ئەمڕۆ مەسەلەن ڕووبەڕووی ڕووداو دەبنەوە و لە ماوەی کەمدا چارەسەری دەکەن؟ ئەو سەربازە ونانەی کە ئەو کێشانە چارەسەر دەکەن قەت قەت لەسەر شاشەی تلیزۆنەکان دەرناچن ئەو کەسانێک کە لە پشتیوەن یان لە شوێنەکان لەبەرئەوەی کاری ئێمە وەکو کاری تەکنیک بەشێکی تەنانەت 95%ی لە پشتی شاشەکانەوە ئەو ئەو ماوەی چەند خولەکەی کە ئێمە پێویستمانە بۆ نمونە بۆ سەتەلایت کە پێویستمانە backup line ێک هەیە شتێک هەیە لە تەکنیکی ڕاگەیاندندا پێی دەڵێن redundancy Redundancy چیە؟ یانی بۆ نموونە ئەو مایکەی من کە ئێستا قسەی پێ دەکەم حیسێبی بۆی دەبێ بکەم کە ئێستا ئەو مایکە ڕەنگە بە هەر هۆکارێک ڕابوەستێ. کە ڕاوەستا دەبێ مایکێکی دیکە لەوێ هەبێ بۆی کە یەکسەر بێتە پێشە من بۆی عەینی کار بکا بۆی خەلەلەکە چارەسەر بێ و کێشەکە چارەسەر بێ. ناشبێ زۆر کات ببا. ئەوەی کە هەیە لەوێ ئێمە بۆ پەخشی خۆمان لەسەر هەر هەموو سەتەلایتەکان و هەموو شێوازەکانی پەخشیش چونکی ئێستا ئێمە پەخشی ناوخۆیشمان هەیە کە ئێمە خۆمان نایکەین کۆمپانیایەکی تر دەیکا بەس ئێمە وێنە و دەنگمان دەبێ بگەیەنین بەوان بۆ ئەوان بڵاوی کەنەوە ئەو redundancy یەمان ئێمە بۆ پەخشی سەتەلایتیش ساز کردووە بەڵام ئەو redundancy یە چۆنە هەتا ئێمە لە شێوازێک لە گەیاندنی وێنە و دەنگ دەچینە سەر شێوازێکی تری گەیاندنی وێنە و دەنگ بۆ teleport ئەو چەند خولەکە دەخایەنێ کە بە خۆشیەوە توانیومانە هەتاکو ئێستا ئەوەش هەتا لە دەستمان بێ مەودایەکەی کورت بکەین. زۆر باشە ئینتەرنێت چ ڕۆڵێکی هەیە لە ناو بەشی تەکنیکدا یاخود لە ناو میدیای کوردیدا ئێوە زۆربەی زۆری کارەکان یاخود تەلەفیزیۆن زۆربەی زۆری کارەکانی بە ئینتەرنێت دەبێت ئینتەرنێت چ ڕۆڵێکی هەیە لە ناو بەشی تەکنیکدا؟ ئینتەرنێت ڕۆڵێکی زۆر زۆر سەرەکی هەیە ئێستا لە نێو کارەکاندا هەر ئەوەندەی کە ڕۆڵی سەرەکی هەر ئەوەندەشی ڕیسک هەیە خەتەری هەیە بۆ ئێمە لەبەرئەوەی جیهانی ئینتێرنێت جیهانێکی زۆر پاک نییە بەداخەوە بەس ئەوەی کە گرینگە لە ئینتێرنێت ئینتێرنێت ئەو تۆڕە پەیوەندیەی ساز کردووە بۆ ئێمە کە دەستمان وە زۆر شت ڕابگا بۆ نمونە یەکەم جار لە کوردستان ئێمە شتێکمان هێنا بە نێوی video over IP هەر تۆڕی میدیایی ڕووداو یەکەم جار دەستی بەو کارە کرد ئەمە ئیشی چییە ڤیدیۆ؟ video over IP؟ پی ئێمە تۆڕی ئینتێرنێتمان بەکار هێنا بۆ گەیاندنی ڤیدیۆی ڕاستەوخۆ بە بە تلیزۆنەکە و بۆ پەخش. هەر ئەو کاتی کە ئێمە بۆ نموونە ڕووداو باس دەکرا، ئا ڕووداو کەناڵێکی وا گەورەیە، کەناڵی تر هەبوو پێشی ئێمە هاتبوو، حەوت ئۆتۆمبێلی SNG هەبوو، یانی حەوت ئۆتۆمبێلی پەخشی ڕاستەوخۆ هەبوو کاتێک ئێمە پەخشمان دەست پێ کرد. لەو کاتیدا ئێمە تەنیا یەک ئۆتۆمبێلی پەخشی ڕاستەوخۆمان هەبوو کاتێک دەستمان بە ئیش کرد ئەو کات. بەڵام ڕووداو لە یەکەم هەنگاوی خۆیدا بەر لە هەموو شت ئەوەی کە سرنجی بینەری ڕاکێشا بۆ لای ڕووداو پەخشە ڕاستەوخۆیەکانی ڕووداو بوون. ئێستاش هەر خەڵک. ئێستاش وا دەڵێنەوە. هۆکاری وەش ئەوە بوو کە ئێمە هاتین لە ئامرازی ئینتێرنێتمان کەڵک وەرگرت بۆ گەیاندنی دەنگ و دیمەن بە بینەرانی ڕووداو لە هەموو شوێنێکدا. زۆر باشە شتێکی دیکە هەیە من لە پەیامنێرەکان بینیومە جگە لەوەی کە هەندێک جار مەسەلەن کێشەیان بۆ دروست دەبێت لە داخڵ کردن مەسەلەن کامێرا ئیش ناکا یان هەر شتێکی دیکە دەکرێت ئەوان لە ڕێگەی موبایلەکانیانەوە live view بەستراوەتەوە بە موبایلەکانیانەوە پەیامنێرەکان ئەمە چۆن کراوە سەر هەندێک جار هەندێک جار هەیە ئێمە زۆر جار پێمان خۆش نییە و نێوانە دەرچێت زانیاریەکانمان بەت یەکێک لە زەحمەتیەکانی ئیشکردن لە بەشی تەکنیک ئەوەیە کە ناتوانانی هەموو زانیاریەک بدرکێنی بەڵێ ڕاستە ئێستا هەر ئامرازێک هەر ئامێرێک کە بتوانێت پەیوەندی بە بە ئینتێرنێتەوە هەبێ و سیستمێکی بەڕێوەبەری هەبێ بۆ نمونە پرۆسێسۆرێکی هەبێ ئەوەی کە پێی دەڵێن پرۆسێسۆر بە ئینگلیزی لە ناوی پرۆسێسۆرێک و سیستمێکی بەڕێوەبەری هەبێ و قابلیەتی وەی هەبێ توانای وەی هەبێ پەیوەندی هەبێ بە ئینتێرنێت و ئێمە دەتوانین کەڵکی لێ وەرگرین و کاری مە چییە؟ کاری مە ئەوەیە لە هەموو حاڵ و کارێکدا هونەری مومکینەکە تێیدا چییە؟ لێی کەڵک وەربگرین. جا ڕەنگە لە هێندێک شوێن ئیمکاناتمان زۆر لەبەردەست بێ، لە هێندێک شوێن ئیمکاناتمان کەم لەبەردەست بێ. گرینگ ئەوەیە ئامانجەکە دیاری کراوە، گەیاندنی زانیارییە. دووهەم ئیمکاناتی بەردەستمان چییە؟ بە گوێرەی ئەو ئیمکاناتە بتوانین ئەو هونەرە مومکینە پێک بێنین کە بڵێین کاکە لێرە دەتوانین چی بکەین؟ باشترین شت بە گوێرەی بۆ نموونە دوێنێ شەوێ ئێمە بۆ یەکەم جار لە قامیشلۆی ڕۆژاوای کوردستانەوە پەخشی ڕاستەوخۆمان هەبوو سەعات حەوتی ئێوارێ کە بۆ ئێمە زۆر جێی دڵخۆشی بوو کە ئیزنمان پێدرا لەوێ کار بکەین جا ئێستا دوێنێ شەوێ بە گوێرەی ئەو ئیمکاناتەی کارەکەمان کرد کە لەوێ هەیە ئێستا لە داهاتوودا بە گوێرەی ئەو ئیمکاناتە دەیکەین کە لە داهاتوودا لەوێ دەمانبین. زۆر باشە کاکە ژیار ڕەنگە ئێستا مەسەلەن بیسەران و بینەرانی شەوانەی کە دەمانبینن ئێستا بۆیان گرنگ بێت چۆن لە قامیشلۆوە ئەو وێنە یاخود ئەو دەنگە یاخود ئەو سوڕەیە دەگات بە تۆڕی میدیای ڕووداو؟ ئەوە زۆر گرنگە ڕەنگە ئێستا خەڵکێکی زۆر پرسیاری بۆ دروست بێت. بەسیتترین وڵام بۆی ئەوەیە کە بڵێین ئینتێرنێت. بەڵام ئەوەی کە لە پشتیوەیە وەکو زانیاری، من نامهەوێ زۆر وشەی تەکنیکی وەوە بەکار بێنم بۆ ئەوەی تێگەیشتن لێ بۆ هەموو لایەک ئاسان بێ، ئەویش ئەوەیە ئامرازێکی وەرگرتنی ئەو دەنگ و وێنەیە دەبێ هەبێت، واتە کامێرایەک. ئەو کامێرایە دەتوانێ کامێرای مۆبایل بێ، کامێرای تەلەفۆن بێ، لەپتاپ بێ، کامێرای professional بێ، گەورەی کامێرامەن. دواتر دەبێ ئەو دەنگ و دیمەنە خڕ بکرێتەوە، لەبەرئەوەی ئەو هێڵە ئینتێرنێتە هێندە هێزی نییە بۆی بتوانێ هەموو ئەوەمان پێ بگەیەنێ، دەبێت کۆ بکرێتەوە، فشار بدرێت، چووک بکرێتەوە، کە چووک کرایەوە لە ڕێگای تۆڕی ئینتێرنێتەوە بە دەستی ئێمە دەگا لە ناوەندی ڕووداو، لێرە لە باڵێک دەکرێتەوە جارێکی دیکە دەکرێتەوە و دەبێتەوە ئەو دەنگ و دیمەنەی کە بۆ ئێمە هاتووە. یانی لە شوێنی خۆی digitize دەکرێ، encode دەکرێ، compress دەکرێ، بە ڕێگای ئینتێرنێتەوە دێتەوە بۆ ئێمە، ئەوجار decompress دەکرێ، decode دەکرێتەوە بە وێنە و دەنگ، دەچێتە سەر شاشەی ڕووداو و دەگاتەوە دەست. دەتوانین دووبارە بڵێین کە ئینتەرنێت ڕۆڵێکی سەرەکی هەیە دیسانەوە. ئینتەرنێت ڕۆڵێکی زۆر زۆر سەرەکی هەیە بۆ زۆر زۆر باشە کاتمان ئەوەندە نەماوە ئەگەر باسی پلانی داهاتوو بکەین پلانی داهاتووی بەشی تەکنیکی ڕووداو چی دەبێت و ئەو گۆڕانکاریانە چین کە پێویستە ئێوە وەکو لەناو میدیای کوردیدا لە بەشی تەکنیکدا بیکەن بۆ ساڵی داهاتوو یاخود بۆ قۆناغی داهاتووی میدیای کوردی. سێ چوار شت هەیە، ئێمە ستراتێژی کارکردنمان هەیە لە بەشی تەکنیک، ئەو ستراتێژییە ساڵانە، دوو ساڵانە، سێ ساڵانە، چوار ساڵانە دادەندرێ. یەکەم شت ئەوەیە کە تۆڕی میدیایی ڕووداو بتوانێت وەک لە ڕابردوودا بووە لە ناو خۆی، ئەوەی کە لە پشتەوە دەقەومێ نەک لە پێش شاشە، لە ناوە خۆی بتوانێ بە پێشکەوتووترین سیستمەکانی جیهانی کار بکا. ئەو مزژێنییە بە تو و بە کارمەندانی ڕووداو دەدەم کە گۆڕانکاری دەبینن. گۆڕانکاری دەبینن. دەبینن. درەنگ زوو؟ هێندەی نەماوە. زوو. زۆریش زوو. ئەوەی تر کە لە پێش شاشە هەیە و لە پێش چاوی بینەرانی بەڕێزە ئەوەیە کە ئێمە کاری بۆ دەکەین وەکو بە هەموو بەشەکانەوە، بەس ئێمە نین، بەشی بەرنامەکانە، بەشی بەرهەمهێنانە، بەشی creative ە یان بەشی هونەری کە کاری لەسەر دەکا، ئەو کەسانەنە کە بە بیرۆکەکانیان لە پشت بەرنامەکانی ڕووداون لەوێ کار دەکەن، دەتوانن چاوەڕوان بن هێندێک شتی نوێی دیکەش ببینن. لە ماوەی ڕابردوودا بەس ئەوەیان پێ دەڵێم، ئێمە. لە بواری مەسەلەی virtualization دا کارمان دەست پێ کرد کە پێشتر نەمان کردبوو. بۆش virtualization؟ لەبەرئەوەی شوێنمان چووکە، ئێمە بیناکەمان زۆر چووکە. زۆر زۆر باش. بە لەو بوارەدا پێشکەوتنی زۆر گەورە دەبینن بینەران. زۆر زۆر باشە بیسەران و بینەرانی ئازیزمان ئەمە مژدەیەک بوو لە هەژار برنجی بەڕێوبەری تۆڕی بەڕێوبەری بەشی تەکنیکی تۆڕی میدیای ڕووداو بوو. کاری نوێ دەبینین، تەکنیکی نوێ دەبینین لە ڕووداو. هەمیشە چاوتان لە ڕووداو بێ و گوێبیستی ڕووداو بن. زۆر سوپاس کە تاوەکو ئێستا بینەرمان بوون، زۆر سوپاس کە تاوەکو ئێستا بیسەرمان بوون. ڕێز و خۆشەویستی پرۆدیوسەر و پێشکەشکاری بەرنامە ڕاوچی حەسەن قبوڵ بفەرموون. زۆر سوپاسیش بۆ کاک هەژار برنجی بەڕێوبەری بەشی تەکنیکی تۆڕی میدیای ڕووداو کە ئەم دەرفەتەت پێمدا و لەگەڵمان بووی. زۆر زۆر سوپاس. لە خزمەتداین.